بەداخەوە داگیرکەران و دوژمنانی نەتەوەکەمان بە تایبەتی دەوڵەتی تورک هەموو کاتێک بە هەموو شێوازێک دژی مافەکانی نەتەوەکەمان دەوەستێ، لە هەمان کاتدا هەرچی چەکە، هەرچی چەکی قەدەغە کراوە تورکیا لە دژی کورد بەکاری دەینێ و ئەوە پێموایە جاری یەکەم نییە تورکیا گازی کیمیایی بەکار دەینی لە شەڕەکانی لە دژی گەریلاکان، لە دژی پێشمەرگە، لە دژی کورد. بە نسبەت تورکیا هیچ کێشەیەکی نییە، تەنانەت بەس تەنیا ناوی کورد بێتن، پێم وایە بەس تەنیا کەسێک ناوی کوردی هەبێ لەسەر لە ناسنامەکەی بێ ئەوە دژایەتی دەکاتن و کیمیایی لە دژی بەکار دێنێ. ئێمە بەڕاستی وەکو خۆمان ئیدانەی بەکارهێنانی چەکی کیمیایی دەکەین، لەبەرئەوەی چەکی کیمیایی بە پێی بڕیارە نێودەوڵەتیەکان شتێکی قەدەغە کراوە، چەکێکی قەدەغە کراوە، نابی لە دژی مرۆڤ بەکار بێ، نابی لە شەڕەکان بەکار بهێندرێ. بۆیە ئێمە بەڕاستی هەموو کاتێک داوای ئەوەمان کردیە، بانگی هەموو هێز و لایەنە سیاسیەکانمان کردیە، کۆمەڵگای نێودەوڵەتیمان کردیە، دەوڵەتە بڕیاربەدەستەکانمان کردیە، سنوورێک بۆ ئەم پێشێلکاریانەی دەوڵەتی تورکیا دابنێن، لە هەمان کاتدا قەدەغەی بەکارهێنانی چەکی کیمیایی و هەموو ئەو چەکانە، خۆ بەس تەنیا چەکی کیمیاییە نیە، پێمان وایە تورکیا چەکی زۆر قەدەغەکراوی دیکە لە دژی کورد بەکار دێنێ لە شەڕەکان، دەبێ ئەمە سنوورێکی بۆ دابنرێ لەلایەن کۆمەڵگای نێودەوڵەتی، لەلایەن نەتەوەیەکگرتووەکان، ئەو پێشێلکاریانەی تورکیا دەرحەق بە کوردی دەکاتن، دەبێ ئەمانە هەموو ڕابگیرێتن. بەداخەوە تورکیا لە بەرچاوی هەموو ڕێکخراوە نێودەوڵەتیەکان، لە بەر چاوی هەموو دەوڵەتە بڕیار بەدەستەکان، لە بەر چاوی هەموو ڕێکخراوەکانی مافی مرۆڤ پێشێلی مافەکانی کورد دەکاتن، چەکی قەدەغەکراو بەکاردێنێ و بە هەموو شێوازێکی دڕندانە و هۆڤیانە بەر بۆتە گیانی کورد و کوردمان لێ شەهید دەکات.